ڕێگاکان ڕاستن، پێچ و خەمیشیان لەگەڵە، بەڵام قەت لە ڕاستی لانادەن. ڕێگاکان هەم تاریک و هەم ڕووناکن. لە ڕووناکاییدا هیوان و لە تاریکیدا بەدوای ڕێزانی خۆیان دەگەڕێن. ڕێناس هەموو ڕاستیەکانی ڕێگەی حەقیقەتی ئازادی بینیەوە و بە هەمووانی دەناسێنێت. ڕێناس ڕێڕەوی یەکانە ڕێبازی ئازادیە. نەمرە وەکو شاخ، وەکو بەفر، وەکو درەخت، وەکو بەهار و گوڵەباخ. شەهید ئاوا. تینویەتی زەوی ئەشکێنێت، پەنجە و دەستە، ئازاری خاک ڕائەژێنێ. سۆمای چاوە، کام دواڕۆژ دوورە، ئەیبینێ. شەهید باڵای بە قەد باڵای کوردستانە، دڵی ئازادی و بەیداخی لووتکەی هەڵوێستی ئینسانە. شەهید ڕێناس ڕۆژ بە ژیانی لە پێچ و خەمی ئەم ڕێگایانەوە گەیشتە لووتکە، بە فیدایەتی و شەهادەت بوو بە ڕاستترین ڕێناسی شۆڕشی زەمانە. هەمیشە دەیوت، هیوادارم ئەوەندە هێز لە جەستەمدا بێ بتوانم قەرزی خۆم بە کوردستانەکەم بدەمەوە. ئەم کوردستانە لانکەی مرۆڤایەتییە و ڕێبەرەکەی دیل کراوە، لە هەموو لایەکەوە بێبەزەییانە پەلاماری دەدرێت. ئیدی ئەو بووە خۆشەویستی هەموو کەسێک. سەلاحەدین شەهابی ناسراو بە هەڤاڵ ڕێناس ڕۆژ، لە سەردەمی شۆڕشی گەلان لە ئێران لە گوندی ئێرانشای سەر بە سەقز لە بنەماڵەیەکی ڕەنجدەر و نیشتیمانپەروەر لەدایک دەبێت. دوای چەند مانگ لە لەدایکبوونی لەبەر گوللەبارانکردنی باپیری لە فڕۆکەخانەی سنە و هەروەها گوشار لەسەر بنەماڵەکەی بە ناچار دەچنەوە دێهاتی مەوی سەر بە شاری زەڕینە. لادێی مەوی و چیا سەرکەشەکانی لەوانە چێچەرموو، حاجی سەی، زنجیرە کێفەکانی چلچەمە، ئەو ڕۆڵە کۆڵنەدەرەی خۆیان لە ئامێز گرت. ئەم دێهاتە بچووکە کە هەمیشە لانکەی شۆڕش بووە، دەبێتە ئەو شوێنەی سەلاح و سەعدی تێیدا گەشەیان کرد. سەلاح هەر لە منداڵییەوە لە لێگەڕیندا بوو. لێگەڕین لە کوردستان و ئازادی و مافی گەلانی بندەست. هەروەها بەردەوام پرسیارگەلێکی لە خوێندنگە و کۆمەڵگای دەوروبەری دەکرد کە بۆچی بنەماڵەی لەبەر شاڵاوی ئینقلاب ئاوارە بوون، بۆچی هەژار و چەوساوە ستەمیان لێ دەکرێت و بۆچی پێشمەرگە لەم دەڤەرانەدا گیان بەخت دەکەن. دەیان پرسیاری دیکە بووە بناغەیەک کە هەر زوو لە هاوڕێکانی منداڵی جیاوازتر دەردەکەوت. سەلاحەدین شەهابی دوای ئاشنابوونی بە بیر و ڕامانی ڕێبەر ئاپۆ و تێکۆشانی پەکەکە، تروسکاییەک کەوتە دڵ و دەروونیەوە و هەمیشە بەدواداچوونی دەکرد کە گەریلا بوونەتە هێزێک کە هیوایان بۆ گەل گەڕاندووەتەوە. لە سەروبەندی ناڕەزایەتییەکانی دژی پیلانگێڕی نێونەتەوەیی سەر ڕێبەر ئۆجەلان، سەلاح لە شاری سەقز ڕۆڵی بەرچاوی گێڕا. چ لە کردنەوەی دەروازەی ئەو خوێندنگەیە، چ لە بڵاوکردنەوەی بڵاڤۆک بۆ ڕاپەڕینی خەڵک، هەروەها لە پێشەنگایەتی خۆپشاندانەکاندا ڕۆڵێکی بەرچاوی دەبینی. ئیدی سەلاح شەهابی هاوشێوەی زۆربەی جەوانەکانی ڕۆژهەڵاتی کوردستان، ئۆقرەیان لەبەر بڕا و لەگەڵ سەعدی شەهابی بەشدارییان لە ڕیزەکانی گەریلادا کرد و نازناوی ڕێناس ڕۆژی پێ بەخشرا. بەشداربوونیان سەرەتا بۆ خەڵک بە گشتی شتێکی نامۆ بوو، بەڵام دواتر بووە سەرەتایەک بەشداربوونی کچان و کوڕانی دیکە لەو دەڤەرەدا. هەڤاڵ ڕێناس ساڵانێک لە چیا و پێدەشت و شارۆچکە و گوندەکانی باشوور و باکوور دژ بە داگیرکاری دەوڵەتی تورکیا تێکۆشانی بێوچانی بەڕێوەبرد. دوای گەڕانەوەی لە باکوور و مانەوەی لە هەرێمی زاپدا، لە کۆنگرەیەکدا لە فەرماندەیی یەکینەکانی پاراستنی ڕۆژهەڵاتی کوردستان یەرەکەدا جێگەی گرت و ساڵانێک لە هەرێمەکانی کرماشان، ئیلام و زنجیرە چیاکانی چلچەمە و شاهۆ کار و خەباتی بێوچانی لە بواری نیزامی و ڕێکخستندا بەڕێوە برد. ڕێناس ڕۆژ ساڵانێک دژی داگیرکاری و سیاسەتەکانی ڕژێمی داگیرکەری ئێران لە ناوچەکەدا تێکۆشا. بۆ هەر لایەک دەڕوانم تۆی تیا دەبینم، دەستم پێت ناگات، نازانم لە کوێ شوێن پێیەکانت هەڵکەم. لە کوێ لە ئامێزت بگرم؟ دڵنیام بەم هەوراز و نشێوەدا تێپەڕیوی. دڵنیام لە تەنیشت ئەم تاشەبەردەدا ئارەقەی نێوچاوانت سڕیوە. هێشتا بۆنی هەناسەکان و لە شاخەکانی بەمۆوە دێت. هێشتا خەڵکی چلچەمە و داڵاهوو چاوەڕێی هاتنەوەت دەکەن. کاکە مەنوو، ئەمڕۆ لە هەر کات زیاتر تامەزرۆتم. دە پێ بکەنە، با خەمەکانمان کەم بێتەوە. ساڵی 2013 برا بچکۆلەکەی ڕێناس عیرفان ناسراو بە ڕێباز تیلەکۆیی بەشداری ڕیزەکانی گەریلا دەبێت. دوای دوو ساڵ لە چالاکیەکی فیداییدا لە ڕۆژی 19 ی سێپتامبەری 2015 گیان بەخت دەکات. فەرماندە ڕێناس لە پرسەی براکەیدا ڕاشکاوانە ڕوو بە جەماوەر سۆز و بەڵێنی خۆی دووپات کردەوە و وتی، دژوارە لە مەراسیمی برا و هاوسەنگەرتدا بەشدار بی و بدوێی، بەڵام هەتا دوا هەناسە لە یادی ناکەم و من ئەو چەند جارەی ڕێبازم بینیوە هێزم لێ وەرگرتووە. ئەو دووەم شەهیدی دێهاتی مەوی و بنەماڵەی شەهابی و دایە ئامینەیە. بۆیە هەرچەند کەم ژیا، بەڵام ڕێباز بە قارەمانە سینگی خۆی کردە قەڵغانی گەل و نیشتیمان. هێزی گەریلا ناوبەزێن، هەموو شۆڕشگێڕێن ئەوڕۆ. هێزی گەریلا ناوبەزێن، هەموو شۆڕشگێڕێن ئەوڕۆ. شەهید بوونمان شانازیە و دایکان بۆمان نەکەن ڕۆڕۆ شەهید بوونمان شانازیە و دایکان بۆمان نەکەن ڕۆڕۆ هاوڕێی شەهید لەبیر نەکەن ڕێگای عەگید قەنوێن نەکەن. هەڤاڵ ڕێناس بە بزەی پێکەنینی لە نێو هەڤاڵانی دەناسرا و زۆر جار بۆ هاوڕێکانی گۆرانی دایە دایە وەقتی جەنگەی دەوتەوە. هێرشی داعش لەسەر ڕۆژئاوا و باشوور ئەو ئەرک و بەرپرسیارێتی خستە سەر شانی هەڤاڵ ڕێناس و هاوسەنگەرەکانی. لە قەندیلی سەربەرزەوە بۆ بەرەنگاری داعش و دار و دەستەکەی بەهانای گەلان لە باشوور و ڕۆژئاواوە بچن. وەک خۆی لە هۆنراوەیەکدا دەڵێت، ئەمڕۆ یار بووە بە دیار، دیاریش بووە ڕۆژئاوا، بووە بە کۆبانێ. فەرماندە ڕێناس و ڕێی هەڤاڵانی بە گڕوتینی زۆرەوە ڕوویان لە ڕۆژئاوا و باکووری سووریا کرد. لە چوارچێوەدا سەریدا سۆز دەم ڕێبەر ئاپۆ، شەهیدێن شۆڕشێ، پەکەکە و پاژکێ، ئینسانی بندەست، ئینسانی پێشوەڕۆ، سەر یاساسە، سەر شەرەف ڕوومەت خۆ، سۆز دەم، سۆز دەم، سۆز دەم. لە پرۆسەی ڕزگارکردنی منبج و تربەسپیدا فەرماندەیی شەڕەکانی لە ئەستۆ گرت و ڕۆڵی بەرچاوی گێڕا. ماوەی ئەو چەند ساڵە لە زۆربەی هەرێمەکاندا کار و خەباتی بە سەرکەوتووانە ڕاپەڕاند. لەم دوو ساڵەی دواییدا دەڤەری زڕکان و ناوچەی تل تەمر لە داگیرکاریی دەوڵەتی تورکیای فاشیست و چەتەکان پاراست. تا لە 19 ی ئاگۆستی 2021 لە ڕۆژێکی وەک ئەمڕۆدا لە کۆبوونەوەیەکدا لە شارۆچکەی تل تەمر لەگەڵ فەرماندە سەوسەن بیرهات و ژمارەیەکی دیکە لە شەرڤانان بووە ئامانجی هێرشی فڕۆکە جەنگیەکانی دەوڵەتی تورکی فاشیست لە ئەنجامدا فەرماندە ڕێناس شەهید بوو و چووە کاروانی نەمرانەوە. ڕێناس، لە کام لاوە تێتڕامێنم، کام گۆشەیە باشترینە کە من وێنەی تۆی تێدا بکێشم؟ ئەی گزنگی هەموو خۆر هەڵنەهاتوویەکان، ئەی شەونمی من لەسەر ئاونگی گوڵەکانی شاخ، ئەی دارستانە پڕ ڕامانەکانی قەندیل، ئەی هەڤاڵی چیرۆکە خوڵقاوەکانی کۆساڵان، ئەی مانیفستۆی زارۆکە ڕۆژئاواییەکان، ئەی هۆگری پاکترین ڕەساڵەتی بەشەر، ئەی پڕ لە حەقیقەتی شۆڕشەکان. باوەڕەکانت تنۆک تنۆک وەک بەفری تواوەی شاهۆ بەسەر هیواکانمان دەتاوێنەوە. وێنەکانت، وشەکانت، پێکەنینەکانت، چیرۆکەکانت دەبن بە لایلایی زاری هەموو دایکانی کوردستان، دەبن بە پردێک بۆ گەیشتن بە دونیایەکی نوێ، دەبن بە نۆتی پڕ لە سیحری مۆسیقای عەشق، دەبن بە پێنووسێک بۆ نووسینی ئەوین و خۆشەویستی، دەبن بە ئاو. نان دان بۆ هەژاران. ئەی هەڤاڵ ڕێناسی دایە ئامینە. کاری نووسانێ ئەز و هەڤال شیلان مە دارێک چێ کریە. بۆ وێ ڕۆژێ چ دبێجێ هەڤا ڕێناس؟ ڕۆژێ هێڤیدارین ساڵ ببێ ساڵی ئازادی ڕێبەرا.